پیاوێکی کوردی لور بووە لەگەڵ شیرین حەزیان لەیە کردووە لە پێناوی خۆشەویستدا تاقە بەناو بانگەکەی تاقە بەناو بانکەی شاخی بێستوونی هەڵکردووە چونکە خزرەوی پەروێزی شای ئێران کە ئەویش حەزی لە شیرین کردبوو و بردبووی بۆ خۆی گفتی دابوو ئەگەر ئەو تاقە هەڵکەنێ شیرینی ئەداتەوە کە فەرهاد ئەکەوێتە لێبوونەوە لە ئیشەکەی و خەبەرەکە ئەگاتەوە خسرە و ئەم ئەکەوێتە پەلەو پەلە پرۆزە کەچی بکە بۆ ئەوەی فەرهاد شیرین نەبا بە پێی گفتەکەی خۆی لێردا پیرەژنی فەرهاد کوش ئەوە مەشهورە ئەکەوێتە کار و بۆ بە کوشدانی فەرهاد پیلانێک ئەنێتەوە فەرمان ئەدا کە سێ ڕۆژ نێڵن کار و بەرخ برژێنە لای دایکیان تا ئەو ئەگاتە لای فەرهاد کە ئەچێتە لای فەرهاد ئەو کاتە لەو کاتەدا کار و بەرخەکان بەرەڵاکەن ئەبێ بە هەراو هاوار و فەرهاد لە پیرەژن ئەپرسێ چی ڕووی دایەوە ئەمیش وەرامی ئەداوەتەوە کە خۆت خۆش بێ شیرین مردووە فەرهادیش لە داخا قوڵنگەکەی خۆی هەڵ ئەدا بە ئاسمانە و سەری ئەداتە بەری و ئەیکوژێ وەک مەشعورە پاشانیش شیرین بۆ خسرە و نەبوو چونکە شیرۆیەی کوڕی خسرەویش دڵی لە شیرین ئەچێ باوکی خۆی ئەکوژێ شیرینیش دێتە سەر گۆڕەکەی فەرهاد و لە پێناوی خۆشەویستیدا سەر لە گۆڕەکەی ئەو لەسەر گۆڕەکەی ئەو خۆی ئەکوژێ ئێستەش مانای شعرەکە واتە ئەو ئازیژە بەو شەرتە کە جارجاریش لەسەر لووتکەی بێستوونی بینای گیتیەوە بە جلوەی هەزار ڕەنگەی جوانی بە بێمبالاتی و بە بێباکیەوە بە دەستکار شیرین و سەیرەکانی ڕەنجی بێمایی فەرهادمان دێنێتەوە یاد لە مەسلەی هەڵکەندنی تاقەکەدا کە لە ئەنجامە قوڵنگەکەیدا بەسەری خۆیا و خۆی کوشت مەبەست ئەوەیە هەر ئیشێ کە ئێمە بمانەوێ بیکەین ئەو بە بێباکی تێکی ئەدا و خۆی چی ئارەزوو بێ ئەوە ئەکات مەولەوی لەم دوو شعرەدا جگە لە وردی مەعنا بەلاغەتی خۆی دەرەخا لە کۆکردنەوەی وشەی بێستوون و شیرین و تاق و فەرهاددا زۆر زۆر بە قووەت بوو زۆریش قرز بوو جا هێشتا ماوە لەبارەی خسرەوە خسرە و شێخی بیارە بە ڕەحمەت بێ حەرچی خسرە و ناوە ناوی ئەگۆڕی ئەو ناوێکی ناپیرۆزە چونکە خسرەوی پەروێز پێغەمەری خوا سەلزەڵم کاغەزی نووسی بۆ چەند پاشایەک یەکیان بۆ خسرە بوو کە کاغەزەکە هاتە لای درڕانی ئەو کابراژ وتی خسرە وتی کەسێکی نارد بۆ کوشتنی پێغەمەری خوا سەلزەڵم کەسێکی نارد بۆ کوشتنی پێغەمەری خوا عەلەیهی سەلات و سەلام ئەم جا پێغەمەری خوا کە کابرای چاوپێکەوت فەرمووی تۆ بۆ کوشتنی من هاتووی و خسرەوی پەروێز ناردویتی ئەو کاغەزەکەی منی دەڕاندووە بزانە کە خسرە و ئەمشە و کوڕەکەی کە شێرەوەیە کوشتی وڵا کابرا گەڕێتۆ سێرەکە خسرە و کوژراوە شیرینیش بۆ حەتا بۆ شیرۆیە نەبوو لەو لاوش فەرهاد فەقتیا چوو لە پێناوی عشقی شیرینە ئەم جارە شیرینیش دوایی چوو لەسەر گۆڕەکەی فەرهادا خۆی کۆشت خلاسە شیرین وەکو بڵێ نەبۆ شیرۆیە بوو نەبۆ خسرە بوو نەبۆ فەرهاد بوو ئەم دیارە خۆشی ویستووە بەڵێ کوردێکی لور بوو خسرە و داگیری کردبوو چونکە ئەو ئەوەی ویست باشە من ئەدەمێ ئەودەم بەو یا بەیود ئەدەمێ بە شەرتی ئەو تاقە دروستکە تاقەسانت دیوە تۆ هەر زۆر شتێکی عجایە بە ئەوەیە مەولەوی لە جارێکی تریشە ئەڵێ هەنی نەواچی وە فەرهاد ڕەنەن نەخش شیرینش نەڕووی سنگکەندەن دەگرێزیای دەستبای وەرجەگیان سندەن کێ تێشەش نەڕووی دیەی وێش سندەن